سلاو لبینەرانی خۆشەویستی کەناڵی بێکەستێک لە ڤیدیۆیەکی نوێدا گەڕاموولاتن. لە ڤیدیۆی ئەمجارەماندا شیکردنەوە دەکەین بۆ یاری ئی فوتبۆڵ یاخود PES. ئەم ڤیدیۆیە بەشی یەکەمە لە شیکردنەوەی یاریەکە، چونکە شیکردنەوەی سەرجەم یاریەکە کاتێکی زۆر دەخایەنێت و دەبێتە بێزارکردنی ئێوەی بینەریش. فەرموو بابێکەوە بینەری ڤیدیۆکە بین. لە ڕووکاری سەرەکی ئەم یاریە چوار بەشی سەرەکیمان هەیە، ئەوانیش ماچو، کلب هاوس و کۆنتراکت و ئیکستراسە. لە بەشی یەکەم کە ماچە، سەرجەم ئەو یاریانەیە کە ئێمە ڕۆژانە دەتوانین یاریان پێ بکەین. لەسەرەتادا بەشێکمان هەیە بە ناوی ئی فوتبۆڵ. ئەم بەشە تایبەتە بە یاریکردن بەرامبەر یاریزانەکان لە سەرانسەری ئاستی جیهاندا. ئەمەشیان سێ بەشی تر لەخۆ دەگرێت کە ماچدەی و ئیڤێنت و ستانداردە. لە بەشی ماچدەی کە ڕۆژانی دووشەمە و هەینی تازە دەبنەوە، کۆمەڵە یاریمان هەیە و لەو یاریانەدا خاڵ کۆ دەکەینەوە و لە بەرامبەر کۆکردنەوەی چەند خاڵێکی دیاریکراویش خەڵات و هەدیەمان پێدەدات. لە کۆکردنەوەی 5500 خاڵیش 50 تاک و 100 گۆڵمان پێدەبەخشێت بە پێی ئاست و ڕەیتینگمان لە یاریەکەدا. بەشێکی ترمان هەیە بە ناوی ئیڤێنت. لەم بەشەدا بەشی ئۆپن چالێنجمان هەیە. لە بەشی ئۆپن چالێنجدا سێ داواکاریمان لێ دەکات کە داواکاری یەکەم گۆڵێکە و داواکاری دووەمیش سێ گۆڵ و داواکاری سێیەمیش 5 گۆڵە. دەبێت لە هەر داواکاریەکدا سێ یاریمان هەیە ئەنجامی بدەین و لە ماوەی ئەو سێ یاریەدا ئەو گۆڵە یاخود سێ گۆڵە یاخود 5 گۆڵە تۆمار بکەین. لە پای تۆمارکردنی ئەم گۆڵانەش بۆ تەواوکردنی هەر داواکاریەک بڕی 25000 جی پی مان دەداتێ. بەشێکی ترمان هەیە ناوی ستانداردە. لە بەشی ستاندارد یاری دەکەین بەرامبەر یاریزانان لە سەرانسەری ئاستی جیهاندا بۆ بەرزکردنەوەی پلەبەندیمان لە ڕیزبەندی جیهانی یاخود ناوخۆییدا. لە پاش زانینی بەشی ئی فوتبۆڵ دەچینە ئیڤێنت مۆد. لە بەشی ئیڤێنت مۆد داوەک دەبینین دوو بەشی ترمان بۆ کراوەتەوە. سەرەتای بەشی یەکەم دەکەینەوە، دەبینین هاوشێوەی بەشی ئۆپن چالێنج سێ داواکاری لێمان داوا کردووە، ئەویش تۆمارکردنی گۆڵێک و تۆمارکردنی دوو گۆڵ و تۆمارکردنی سێ گۆڵە. لە تۆمارکردنی یەک گۆڵ و دوو گۆڵی سەرەتادا بۆ هەر یاریەکیان تۆپێکی گۆڵمان پێدەبەخشێت کە یاریزانێکی گۆڵدی تێدایە. لە تەواوکردنی سێ گۆڵەکەشدا دوو تۆپی گۆڵمان پێدەبەخشێت. لە بەشی دووەمی ئیڤێنت مۆدا دەچینە بەشی دووەم و لە مێش دەبینین دوو بەشی ترمان بۆ کراوەتەوە، بەشی ئەکشن ماچ و سایم ماچ. لە هەر شوێنێکی یاریەکەدا ئەم دوانەت بینی پێویستە بزانین ئەکشن ماچ ئەو جۆرەیە کە خۆمان یاری دەکەین و یاریزانەکان تەواوی جووڵەکردنی بەدەست خۆمانە. بەڵام لە بەشی سایم ماچدا ئێمە تەنها ڕۆڵی بینەر دەبین و وەکو ڕاهێنەر بەسەر یاریەکەوەین. تەنها دەبینین یاریزانەکانمان چۆن یاری دەکەن و چۆن یاری ناکەن، کە وەکو بەشی ئەکشن ماچەکە پێویستە لەسەرمان ئێمە لەم یاریەدا 90 خولەک دانیشین بە دیار یاریەکەوە. 90 خولەکی یاریەکە مەبەستم، کە هەر یاریەک لە یاری ئی فوتبۆڵدا 10 خولەک زیاتر ناخایەنێت. بۆ زانین نیزانیاییش لەسەر ئەم بەشە کلیک لەسەر ئەکشن ماچ دەکەین و دەبینین لە پای کۆکردنەوەی هەر پۆینتێک لە یاریەکانی ئەم بەشەدا کۆمەڵی خەڵاتی دیاری کرامان پێدەبەخشێت کە ئەمەش خەڵاتەکانن. کە خەڵاتەکان بریتین لە سپیشال تراینەر کە بۆ بەهێزکردنی یاریزانەکان و پارە شینەکەمان پێدەبەخشێت کە پێیدەوترێت جی پی، و هەروەها کارتێکی سەوزمان دەداتێ بۆ تازەکردنەوەی بۆندی یاریزانەکان و لەگەڵ گەیشتنمان بە 10000 بەرامبەر بدنەوەی یاریەکەمان 10000 جی پیمان پێدەبەخشێت و بە گەیشتنمانیش بە 20000 لەو یاریەکەدا 20000 جی پیمان پێدەبەخشێت. و ئەم بەشە پێگاتووە لە کۆکردنەوەی 30000 خاڵ. لەگەڵ گەیشتنمان بە 30000 خاڵ 30000 جی پی وەکو دیاری وەردەگرین. لە پاش ئەوەش گەر ویستت یاریەکە بەردەوام لەسەری بیت و یاری بکەیت، لە پای کۆکردنەوەی هەر 2000 پۆینتێ سپیشال تراینەرێکی یەک نەجمەمان پێدەبەخشێت. لە پاش زانینی ئەم دوو بەشی سەرەوە کە ئی فوتبۆڵ و ئیڤێنت مۆد بوو، دێینە بەشی سێیەممان کە فرێند ماچە.
بەشی یاریکردنی هاوڕێکانە. لێرەدا لە بەشی یەکەمدا لیستی هاوڕێکانمان پێدەڵێت کە لە یاریەکەدا بوونەتە برادەرمان. لە بەشی لۆکاڵ ماچ یاریکردنە بە بلۆتۆز بەرامبەر یەکتری، کە هەندێکە زوات تێگەشتووە کە بە بلۆتۆز یاری دەکەی پێویستمان بە خەت نابێ. نەخێروان نیە لەم بەشەدا بەکارهێنانی بلۆتۆز بۆ یاریکردن بەرامبەر یەکتری تەنها بۆ ئەوەیە تووشی گرفتی خاوبوونەوە و لاکردن نین لە یاریەکەدا. بەشی سێمیش کە نوساوە ماچ هیستۆری، لەم بەشەدا سێری مێژووی ئەو یاریانە دەکەین کە بەرامبەر برادەرەکانمان ئەنجاممان داوە. لە بەشی چوارەمی یاریەکەدا کە بەشی چامپیۆنە، کلیکی لەسەر دەکەین و بە هەمان شێوەی ئیڤێنت مۆدەکە ئاکشن ماچ و سای ماچمان هەیە. وەکو وتمان ئاکشن ماچەکە خۆمان یاری بە یاریزانەکان دەکەین و سای ماچەکە بە شێوازی ڕاهێنەر تەماشای یاریەکە دەکەین. بەشی ئاکشن ماچ دەکەینەوە و دەبینین لێرە لە ناوەڕاستی شاشەکەدا نووسراوە چامپیۆن لیڤڵ، کە ئێستا من حالیان لیڤڵم شەشە و ئەویش لە پای کۆکردنەوەی پۆینتەکانە کە لە یاریەکاندا کۆی دەکەینەوە. پۆینتەکان لەسەر ئاستی بردنەوە و دۆڕان و تەعادول حیساب دەکرێت. لەگەڵ هەر بردنەوەیەکدا سێ پۆینت کۆ دەکەینەوە و بە تەعادولیش پۆینتێکمان دەداتێ و بە دۆڕانیش وەک دەزانین هیچ پۆینتێ بەدەست ناهێنین. لەم خانەیەی کە نووسراوە کۆرنت پۆینتس واتە پۆینتی داواکراو، وەک دەبینم من لیڤڵم شەشە و داوای هەشت پۆینتی لێم کردووە بۆ ئەوەی بتوانم لە پاش تەواوکردنی دیاری لە چامپیۆنەکەدا بتوانم بگەمە لیڤڵ حەوت یاخود لیڤڵێک بەرەو پێش بچم. پێویستە من لە کۆی دیاری هەشت خەخاڵ کۆ بکەمەوە کە تا ڕادەیەکی زۆر ئاسانە، بەڵام لەگەڵ بەهێز بوونەوەی هەر لیڤڵێک ڕێژەی داواکردنی پۆینتەکان زیاتر دەبێت. وە لە پای تەواوکردنی هەر دیاریەکدا و بەهێز بوونەوەی هەر لیڤڵێک بڕی 18000 زیاتر وەردەگرین، کە بە بەرزبوونەوەی هەر لیڤڵێک لە چامپیۆن 1000 نادەچێتە سەر خەڵاتەکە. بۆ نمونە ئیسە من لە لیڤڵی شەش لە پای تەواوکردنیدا 22000م پێدەبەخشێت، بەڵام کە گەشتم بە لیڤڵ حەوت و بۆ لیڤڵ هەشت هەنگاو بنێم 23000م پێ دەبەخشێت و تاکو بەو شێوەیە زیاتر و زیاتر دەبێت پارەکەمان. هاتینە کۆتایی بەشی یەکەم شیکردنەوەی یاری ئی فوتبۆڵ. لە تیک تۆک فۆلۆمان بکەن و لە یوتیوبیش سەبسکرایبمان بکەن و جۆینی تیلگرامەکەمان بکەن تاکو ئاگادار بن لە بڵاوکردنەوەی بەشەکانی تر لە ڕۆژانی داهاتوودا. بۆ زانیاری ئێوە سبەی و دوو سبەی بەشی دووەم و سێیەمیش بڵاو دەکەینەوە. خواتان لەگەڵ.